شەهید نامرن، شەهید نامرن. شەهید نامرن، شەهید نامرن. پلەی شەهادەت بە یەکێک ئەبەخشرێ کە لە پێناوی خاک و نیشتیمان و ئازادیا شەهید بکرێ. بۆیە ئێوە سەربەرزن. هەمووتان بەخێر بێن. دووبارە یەکەمەوە ئێوە سەرتان بەرزە دایە گیان. سەرتان بەرزە بەقەد چیای قەندیل شانازی ئەکەین بە ئێوەوە. خەڵکی شاری سەیسادقە بە ڕۆحێکی فیدایی، بە گیانێکی نیشتیمانپەروەری و دیموکراتی بە زووترین کات خۆی گەیاندە ڕۆژاوای کوردستان لە پێناو پاراستنی شەرەف و کەرامەت و ژیانی گەلە ستەمدیدەکەمانە دەستی بە تێکۆشان کرد، دەوڵەتە داگیرکەرەکانی کوردستان لە سەروو هەموویانەوە دەوڵەتی فاشستی تورکیا کە ئەمڕۆ تەمسیلی فاشست و دیکتاتۆریەت دەکا لە تەواوی کوردستان و جیهاندا بە بەرچاوی هەموو دنیاوە. بە بەرچاوی هەموو ئەو دام و دەزگا و ڕێکخراوانەی کە لاف و گەزافی مافی مرۆڤ و دیموکراتی لێ دەدەن، پەلاماری گەلەکەمان دەدا لە ڕۆژاوای کوردستان. دەوڵەتی تورکیا بە هەموو توانای خۆی سەربازی، ئەعلامی، بە چەکی قەدەغەکراو هێرش دەکاتە سەر گەلەکەمان، ئەمە بێ گوومان نیشانەی ئەوەیە کە دەوڵەتی تورکیا بێ فەرق و جیاوازی باکوور و باشوور و ڕۆژاوا و ڕۆژهەڵات، بێ فەرق و جیاوازی هیچ کەسێک لە ناو گەلی کورد دەیەوێ قەتڵوعامی گەلەکەمان بکا. بۆیە دەبێ گەلەکەمان لە بەرامبەر ئەو هەڵوێستە دڕندەی دەوڵەتی تورکیا هەمیشە ئەوەی لە پێش چاو بێ کە ڕووبەڕووبوونەوەی دڕندەیەکی وا هەمیشە قوربانی دەدرێت. ئێمە حەز ناکەین قەترەیەک خوێنی یەک ئینسانی کورد بڕژێ، بەڵام ئەوە دوژمنە وا لە ئێمە دەکا، هێرش دەکاتە سەر ماڵمان، دێتە سەر ماڵمان، مناڵمان شەهید دەکا، چەکی کیمیایی و چەکی فۆسفۆڕ بەکار دێنێ دژی گەلە بێچەکەکەمان. ئایا ئێمە لە بەرامبەر ئەوە بێدەنگ بین یان دەبێ تێکۆشان بکەین؟ بژی بەرخۆدانا ڕۆژاوا.